لە کۆتاییدا ئیمۆجی ئاڵای کوردستان زیاد کرا، بەڵام ئەو بابەتە بەڵامێکی دەوێت، چونکە هەموو کەسێک ناتوانێت بەکاری بێنێ و هەموو کەسێکیش دەستی پێ ناگات، بەڵام ڕێگایەکیش هەیە هەموو کەسێک بتوانێت دەستی پێ بگات، چونکە ئاڵاکە دەبێت لە ڕێگەی ژیری دەستکردی ئەپڵەوە لەسەر ئایفۆن 15 و 16 زیاد بکرێت، گەر نا مۆبایلەکانی دیکە ناتوانن ئەو کارە بکەن. جارێ جا کارەکە چۆنە با باسی بکەم، من ژیرم، بەخێر بێن بۆ 24 Plus. ئاڵای کوردستان ئێستا لە ڕێگەی ژیری دەستکردی ئەپڵەوە دەتواندرێت بنێردرێت. جا چۆن؟ ئێستا ئەپڵ ئیمۆجی AI داناوە، گەر مۆبایلەکانی ئایفۆن 15 Pro، Pro Max یان زنجیرەی 16 هەبێ دوا update بن، دەتوانی لە شوێنی ئیمۆجی Genmoji بەکاربێنی. لەوێ دەتوانی بە ژیری دەستکرد ئیمۆجی نوێ دروست بکەیت. گەر بە ئینگلیزی بنووسیت کوردستان، ئاڵای کوردستان بە ئیمۆجی نیشان دەدا. دواتر ئیمۆجیەکە وەکو sticker دەتواندرێ بەکار بهێندرێ، بۆ هەر کەسێکیش بینێری ئەو کەسە دەتوانێت لە چات بیهێڵێتەوە بە ئارەزووی خۆشی بەکاری بهێنێت. گەر ئایفۆنیشی نەبێت دەتوانێت دواتر ئیمۆجیەکە بنێرێت. ئیمۆجیەکە لەناو مۆبایلەکەش دەتوانرێت save بکرێت و لەمەودوا هەر بنووسی کوردستان ئاڵای کوردستانەکەت بۆ زیاد دەکات. هەرچەند ئەم کارە سنووردارە، بەڵام چەندە خەڵکی زیاتر بەکاری بێنێ باشترە، تاوەکو کۆمپانیاکان بزانن ئیمۆجی ئاڵای کوردستان خواستێکی زۆری لەسەر، بتوانن بە شێوەیەکی هەمیشەیی لە ئیمۆجەکانیان لەسەر هەموو مۆبایلێک زیادی بکەن. بەشار ئەسەد سەیری چ فیلمێکی دەکرد؟ بەشێ لە DVD فیلمەکانی بەشار ئەسەد لە ماڵەکەی دۆزراوەتەوە، دەتوانم بڵێم فیلمی سەیریشی تێدایە. فیلمەکان لە ژووری خەوتن دۆزرێتەوە، واتە دەزاندرێ هی ئەوە. فیلمی بۆڕاتی تێدایە کە فیلمێکە جێگەی مشتومڕی گەورەیە، بە شێوەیەکی زۆر خراپ باسی وڵاتی کازاخستان و ئاسیا و وڵاتانی جیهانی سێیەمیش دەکات. زنجیرەی Assassination That Changed the World ی تێدایە، ئەو تیرۆرکردنەی جیهانی گۆڕی، کە زنجیرە دۆکیومێنتارییەکە باسی تیرۆرکردنی سەرۆکی ڕابردووی ئەمریکا جۆن کەنەدی دەکات. تەنانەت فیلمی Assassin's Creed ی تێدایە کە لە زنجیرەیاری Assassin's Creed وەرگیرا، کە چیڕۆکێکی خەیاڵییە لەسەر چەند بکوژێکی کۆنی ڕۆژهەڵاتی ناوەڕاست کاریان تیرۆرکردنی سەرکردە فیرعەونەکانی جیهانە. Central Intelligence فیلمێکی ڕۆک و کێڤن هارتە، تەنانەت پێدەچێ حەزی بە فیلمەکانی ستار ترێکیش بکات، چونکە چەند فیلمێکی ستار ترێکی نوێی تێدایە. فیلم ئەنیمەیشنی تێدایە، فیلمێکی بەناوبانگی تۆم هانکسی تێدایە بە ناوی سەڵی کە باسی فڕۆکەیەک دەکات لە ئاسمانی ئەمریکا بزوێنەرەکانی لەدەست دەدا، ناچار دەبێت لەسەر ئاو بنیشێتەوە. تەنانەت فیلمی باتمان v سوپەرمانی تێدایە، جا نازانین بەشار ئەسەد کەیفی بە باتمان دەهات یان سوپەرمان. I Am Bold فیلمی لوسی تێدایە کە خانمە شۆخ و شەنگ سکارلێت جۆهانسن ڕۆڵەکەی دەگێڕێ. واتە بەشار ئەسەد سەرۆکی پێشووی ڕوسیا سەیری فیلمی ئاکشنی کردووە، بیردۆزە موئامەرەییەکان، دۆکیومێنتارییەکان، فیلمی کۆمیدی و توانجئامێز، خەیاڵی زانستی و فەنتەسی، تەنانەت هەندێ فیلمی ئەنەمەیشنیش. سعودیا دەڵێ هاوڕەگەزخوازان سەلامەت دەبن و پێشوازیشیان لێدەکرێت لە مۆندیالی 2034 کە لە سعودیا بەڕێوەدەچێ و بێگومان ئەو هەواڵەش لە ئۆنلاین دەبێتە ترێندێکی جیهانی و بەتایبەتی لە وڵاتانی عەرەبی بە باشی وەرنەگیرا. خەڵکی داوا دەکەن بە هیچ شێوەیەک سعودیا پێشوازی لە هاوڕەگەزخوازان نەکا لە مۆندیالی 2034. هەندێکی دەنووسن گەر کردتان وەکو قەتەر بیکەن، پێشوازی لە هەموو خەڵکێک بکەن، بەڵام بەکارهێنانی ئاڵای ئەوان و بانگەشەکانیان سنووردار بکرێ یان قەدەغە بکرێ، بەتایبەتیش کەوا سعودیە خاوەنی دوو شاری پیرۆزی موسڵمانانە. یەکێتی تۆپی ئینگلتڕا ڕایگەیاند قسەیان لەگەڵ وڵاتی سعودیا کردووە، دڵنیاییشیان وەرگرتووە لەوەی هاوڕەگەزخوازان دەتوانن سەردانی ئەو وڵاتە بکەن، پێشوازیان لێ بکرێ و سەلامەتیش بن. ئەمە لە کاتێکدایە لە وڵاتی سعودیە هاوڕەگەزخوازی سزای توندی لەسێدارەدانیشی لەسەرە. و لە تویتەر و فەیسبوک و تەنانەت یوتیوبەرانی عەرەبیش لەم هەفتەیە نیگەرانی خۆیان لەسەر ئەم پرسە دەربڕی. بەگشتی بۆتان کورت بکەمەوە، دەنووسن پێویستە سعودیا ڕوونکردنەوە بدا کەوا چۆن بڕیارێکی لەو شێوەیەی دا. ئایا ڕێگە دەدەن هاوڕەگەزخوازان بە ئاڵای خۆیانەوە بێنە ناو خاکی پیرۆزی مەکە و مەدینە، یان بڕیارەکە وایە تەنیا دەتوانن بێن بێ ئەوەی هیچ چالاکییەک بکەن هاوشێوەی ئەوەی لە قەتەر بینیمان. وڵاتی سعودیا نزیکەی 10 ساڵێکە هەوڵدەدا وڵاتەکە بە ڕووی گەشتیارانی جیهانی بکاتەوە. وەرگرتنی مۆندیالی 2034 یەکێکە لەو هەوڵانەی بەڵێنیان داوە تا ئەو کاتەش گەورەترین باڵەخانەی جیهان لە سعودیا بە ناوی موکەعەب دروست بکەن و بکەنەوە. دەیانەوێت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و جیهاندا سعودیا وەکو وڵاتێکی جیهانی ببیندرێ کە پێشکەوتووترینە و سەلامەترین وڵاتە هەر کەسێک سەردانی بکات. مستەر بیست وتی هەر سێ هەڕەمی میسڕم بە کرێ گرتووە و 100 کاژمێر بۆ بەکارهێنانی ڤیدیۆی خۆی بەکاری هێنا، بە تەنیا لەناو هەڕەمەکانیش خەوتووە. زنجیرە ڤیدیۆیەکی گەورەشی لەسەر کردووە و بەم زوانەش بڵاوی دەکاتەوە. جا بابەتەکە زیاتر لە 100 ملیۆن جار لە تویتەر بینرا، کاردانەوەیەکی گەورەی جیهانی لێکەوتەوە. بەشێک لە میسرییەکان و خەڵکی دیکەش دەنووسن چۆن حکوومەتی میسر ڕێگەیان داوە یوتیوبەرێک 100 کاژمێر هەر سێ هەڕەم بەکرێ بگرێت. لەسەر وشەی بەکرێگرتنی هەڕەمەکان ئەم بابەتە بووە trend. زۆری پێنەچوو حکومەتی میسر بە وەڵام هات. وەزیری گەشتیاری میسر بڵاوی کردەوە بەڵێ ئەوان ڕێگەپێدانیان بەم یوتوبەرە داوە بێتە لای هەڕەمەکان و ڤیدیۆی خۆی بکا، بەڵام وشەی بەکرێدان ڕەت دەکەنەوە کەوا بەکرێ نەدراوە، تەنیا ڕێگەی پێدراوە. لە هەمان کاتیش سەردانیکردنی هەڕەمەکان لەو کاتەی مستەر بیستی لێبووە ئاسایی بووە، خەڵکی دیکەش دەیتوانی سەردانی ناوچەکە بکەن. هیچ بێڕێزییەک بەرامبەر بە میسر و هەڕەمەکان جێگەی قبوڵکردن نییە و شکانی شکۆی کلتور و کەلەپوری ئەو وڵاتە قبوڵ ناکەم. مستەر بیست ئێستا لە یوتوب ژمارە یەکە و لە ڕووی زۆری بینەر و subscribe و بەردەوامە لە challenge ی سەرنجڕاکێش بۆ ئەوەی بینەری زۆر کۆکاتەوە. challenge ی ئەمجارەشی هەڕەمەکانی میسرە و دەیەوێ ڕیکۆردێکی نوێی جیهانی تۆمار بکات. ئارنۆڵد بە پێنج دانە پاسەوانی تایبەت لە نیویۆرک دەسوڕێتەوە. جا پیاوێکی زەبەلاحی وەکو ئارنۆڵد شوارزنێگەر بە پاسەوانەوە بسوڕێتەوە خەڵکی دیکە دەبێت چی بکەن؟ ئەمە بابەتێکی trend ی ئەم هەفتەیە. ئەکتەر و یاریزانی هەرە بەناوبانگی پێشووی لەشجوانی و حاکمی ڕابردووی ولایەتی کالیفۆرنیا ئارنۆڵد شوارزنێگەر بە جلوبەرگی سانتاوە لە شاری نیویۆرک بەدیار کەوت. خەڵکی ڤیدیۆ و وێنەیان تۆمار کرد. بەڵام ئەوەی سەیر بوو ئارنۆڵد بە پێنج دانە پاسەوانی تایبەتەوە بەدیار کەوت. کەس نەیدەتوانی لێی نزیک ببێتەوە. خەڵکیش لە comment و retweet ەکان دەنووسن یەکەم جاریانە ئارنۆڵد دەبینن بە پاسەوانەوە بەدیار بکەوێت. لەوانەشە هۆکارەکەی ئەوە بێ زۆر قسەی بە ترەمپ دەوت، بە لایەنگرانی ترەمپ دەوت، لە ژیانی خۆی ترسابێ هێرشی بکرێتە سەر، گەرنا پێشتر حاکمی کالیفۆرنیاش بووە بە تەنیا بینراوە لەسەر شەقامەکانی ئەمریکا، چونکە پیاوێکی زەبەلاحە پێویستی بە پاسەوان نییە. بەڵام دوای ڕووداوەکانی ئەم دوایە بە تایبەتیش کوشتنی ئەو سەرمایەدارە لە شاری یاخود لە نیویۆرکی ئەمریکا کە تیرۆر کرا لەسەر شەقام، ئارنۆڵدیش بە پاسەوانەوە دەسوڕێتەوە. ئارنۆڵد تەمەنی 77 ساڵە و پیری بە دموچاو و ڕیش و ڕیشە سپیەکەی بەدیار کەوتەوە. یەکەم جاری نییە، بەڵام پێشتر قژی ڕەنگ دەکرد، ئێستا بە قژە سپیەکەی و ڕیشە سپیەکەی وەکو سانتا لە بۆنەکانی سەری ساڵ بەدیار کەوت. ئارنۆڵد خەریکی تۆمارکردنی چەند گرتەیەک بووە بۆ reality show یەکی نوێ کە بڕیارە لە سەری ساڵ بڵاو بکرێتەوە، بۆیەش بەم جلوبەرگەی سانتاوە بەدیار کەوتەوە. ڕووسیا خەریکی پەرەپێدانی ڤاکسینی دژە شێرپەنجەیە، بەڵێنی داوە بە خۆڕایی بیداتە خەڵکی خۆی و ئەو هەواڵەش لە ئۆنلاین کاردانەوەیەکی گەورەی لێکەوتەوە، چونکە هەندێک دەڵێن ڕاست نییە و پروپاگەندەیە بە تایبەتی لەلایەن پزیشکانی ڕۆژاوایی. هەندێکی دیکەش دەنووسن و دەڵێن دەتوانن چارەسەری شێرپەنجە بکەن، بەڵام کۆمپانیا گەورەکانی دەرمان نایانەوێت بیکەن، چونکە قازانج ناکەن و پارەیەکی زۆر لەدەست دەدەن. وەزیری تەندروستی ڕووسیا لە هەفتەی ڕابردوو ڕایگەیاند، سەرەتای 2025 دەست دەکەن بە پێدانی ژەمە ڤاکسین دژ بە شێرپەنجە. وەزیرەکەی ڕووسیا دەڵێ ڤاکسینەکە بە خۆڕایی دەدەنە خەڵکی و دەڵێ ڤاکسینەکە بە مەبەستی چارەسەرکردنی نەخۆشی شێرپەنجە دەبێ نەک ڕێگریکردن لە تووشبوون بە شێرپەنجە، بەڵام هەنگاوێکی گرنگە بۆ ڕووسیا و کەرتی تەندروستی ئەو وڵاتە. جا ڤاکسینەکە بە شێوەی گشتی دابەش دەکرێت، بەڵام بۆ کەسەکان بە تایبەتی دیزاین دەکرێت، چونکە نەخۆش بۆ نەخۆشێکی دیکە گۆڕانکاری بەسەردا دێت بەهۆی ئەوەی جۆری شێرپەنجە و زۆر و جیاوازن. وەزیرە ڕووسەکە دەڵێ، ئەو ڤاکسینە لە توانایدایە گەورەبوونی tumor بوەستێنێت، ڕێگری لە گەشەی خانە شێرپەنجەییەکان بکات، لە کۆتاییشدا دەتواندرێت شێرپەنجەکە لەو نەخۆشە بنبڕ بکات. جا لە ئۆنلاین بە تایبەتیش لە تۆڕی ئێکس و فەیسبووک ئەو هەواڵە کاردانەوەیەکی گەورەی لێکەوتەوە. هەندێک لە پزیشکە ڕۆژئاواییەکان لە هەژمارەکانی خۆیان هەواڵەکەیان بە درۆ خستەوە و دەنووسن پڕوپاگەندەیە هیچی دیکە نییە. هەندێکی دیکەش دەنووسن نەخێر ڕاستییە. تەنانەت کۆمپانیاکانی دەرمان دەتوانن چارەسەری شێرپەنجە بکەن، بەڵام نایانەوێت نەخۆشیەکە بنبڕ بکەن چونکە قازانجی دارایی ناکەن گەر بنبڕ بێت. بەڵام ڕووسیا گوێ بەو شتانە نادا. هەندێک لە پزیشکە ڕووسەکان لە ئۆنلاین بۆچوونی خۆشیان بڵاوکردەوە و دەنووسن، کەرتی تەندروستی لە ڕووسیا تاوەکو 2026 دەبێتە ژمارە یەک لە تەواوی جیهان، پێشکەوتووترین ئامێر و چارەسەر تەنیا لە ڕووسیا بەردەست دەبێ و حکومەت هەوڵ دەدا بە خۆڕاییش نەبێ بە کەمترین تێچوو چارەسەری ڕووسەکان بکات. بهێننە پێش چاوی خۆتان comment ی دەنگ زیاد بکرێ دەبێت چی ڕووبدا؟ دەبێت خەڵکی دەنگی چی بۆ یەکتر بنێرن؟ بەڵێ لەم هەفتەیە یوتیوب تایبەتمەندی voice reply comment ی دەنگی بۆ هەندێک لە یوتیوبەرەکان بە تایبەتی یوتیوبەرە بەناوبانگەکان زیاد کرد، واتە یوتیوبەران و خەڵکی بتوانن لە comment ی ڤیدیۆکان بە کورتە نامەیەکی دەنگی شت بڵێن لە جیاتی ئەوەی text بنووسن. یوتوب ڕایگەیاند، زیادکردنی کۆمێنتی دەنگی تاقیکردنەوەیەکی نوێیە، دەیانەوێت لە ڕێگەیەوە جۆرێکی دیکەی کارلێک لە نێوان یوتوبەر و هەوادار دروست بکەن، کەوا لە جیاتی نووسینی کۆمێنت بە دەنگ بۆ خۆیان شت بڵێن و بە دیار بکەوێت و خەڵکیش بتوانێت گوێ لە کۆمێنتی ئەوان بگرێت. جا چەند کەسێک لە ئۆنلاین چەند نمونەیەکیان بڵاو کردەوە کە بێگومان کارەکەش بە باشی بەڕێوە نەچوو، نمونەکانیش چین؟ خۆتان لەم باش دەزانن لە ئینتەرنێت چی دەگوزەرێت. زۆرترین کۆمێنتی دەنگی چی بوو؟ دەنگی غازاتی مرۆڤ بوو، جنێودان بوو، دەنگی نەشیاو و لە هەمووی سەیرتریش خەڵک هەبوو شیعر و پەرەگرافی کتێب و ئینجیل و قورئانیان لە کۆمێنت دانا. واتە فەوزایەکی دروست کرد کە پێمان وایە یوتوب بە خێرایی لای دەبات. چونکە ئێمەی مرۆڤ لە ئۆنلاین هەرگیز نابێ شتی باشمان هەبێ، هەندێک کەس لە هەمووانی هەر تێک دەدەن. ئەمە یوتوب بێ ئەمە یوتوبە گەر بێت و لە فەیسبوک و تیکتۆکیش ئەمە زیاد بکرێ پێمان وایە کەس ناتوانێت یەک پۆست بکە بەهۆی ئەو هەڕەشە گەورەی بە کۆمێنتی دەنگی دەکەوێتە سەری چونکە کێشەکە ئەوەیە وەکو text نییە نازانی دەنگەکە چییە تا play نەکەی وەگەر play شت کرد دەبێت دوعا بکەیت دەنگی مۆبایلەکەت نزم بێ و بەرز دەبێت گەرنا وەکو کابرا وتی لەوانەیە حەیامان بچێت. سوپایەک لە ڕۆبۆت، سەدان کارمەندی ڕۆبۆتی یان دەتوانین بڵێین سەدان خزمەتگوزاری نوێ کەوا شوێنی مرۆڤ دەگرنەوە. ئەمە سوپای ڕۆبۆتەکەی چینە. بۆ فەرمی چین گەورەترین بەرەمێنانی ڕۆبۆتی لە جیهان دەست پێکرد و لێستاشەوە چەندین کۆمپانیای زەبەلاحی چینی بەیەکەوە خەریکی بەرەمێنان و پەرەپێدان و بڵاوکردنەوەی ئەو ڕۆبۆتانەن بۆ سەرجەم بوارەکانی ژیان. کە نیگەرانیەکی گەورەشی دروست کردووە چونکە گەر بێت و ئەو ڕۆبۆتانە بکەونە بازاڕەکانی جیهان ئیدی کرێکاری وەکو پیشە نامێنێت خەڵکی بێکار دەکا لە نەخۆشخانەکان پەرستار کەم دەبێتەوە چونکە شوێنیان دەگرنەوە لە ماڵەکان خزمەتگوزار ناهێڵێت چونکە شوێنیان دەگرنەوە تاکە سوودیشی لەوانەیە لە داهاتوو نەهێشتنی سەربازی مرۆڤ بێت کەوا ڕۆبۆتەکان لە جیاتی مرۆڤ شەڕ بکەن بەڵام ئەوەش هەر خۆی مەترسیەکی دیکەیە. لە هەمان کاتیشدا پێشکەوتنێکی گەورەی زانستیشە. جا چین چەندین ساڵە خەریکی پەرەپێدانی ڕۆبۆتە، بەڵام ئێستا بەهۆی پێشکەوتنە گەورەکەی بواری ژیری دەستکرد، ئێستا ڕۆبۆتەکان لە جوڵەیان بڕیاری خێرا، کارکردنیان بە شێوەی سەربەستانە بەهۆی ژیری دەستکرد دەتوانن باشتر کار بکەن. ڤیدیۆکە لە ئۆنلاین کاردانەوەیەکی گەورەی دروست کرد، بەهۆی ئەوەی خەڵکی دەڵێن ئەمە زیان بە یەک چین لە خەڵکی دەدا، ئەوانیش کرێکارانن کە ڕاستەوخۆ شوێنی ئەوان دەگرێتەوە. چونکە ڕۆبۆتەکان مووچەیان ناوێ و ماندووش نابن و تێچووی چاککردنەوە و خزمەتگوزارییان لە ساڵێکدا زۆر کەمترە لە مرۆڤێکی ڕاستەقینە. بەڵام ئیدی ئەوە داهاتووە وەکو فیلمە خەیاڵە زانستیەکان جیهان بەرەو ئەو ئاقارە دەڕوا ڕۆبۆت و ژیری دەستکرد شوێنی مرۆڤەکان بگرێتەوە. سوپاسەکەش بۆ کەسێکی وەکو ئیلۆن مەسکە لەم ساڵ ڕۆبۆتەکانی تێسلای پیشان داین وای کرد کۆمپانیەکانی دیکە بکەونە ڕکابەری بە خێرایی پەرە بە ڕۆبۆتەکانیان بدەن تاوەکو ئەو بازاڕەش لەلایەن مەسکەوە وەکو تێسلا داگیر نەکرێت. زەوی تەختەکان دانیان بە شکست هێنا کاتێ چوونە بەستەڵەکی باشوور و دیوارە گەورەکەیان نەبینی و هێزی ناسای لێ نەبوو و بینیان بەستەڵەک ببڕی لە زەویەوە دەسوڕێتەوە شوێنێکی دیکە و بەستەڵەک کۆتایی نییە و لە ماوەی 24 کاژمێریش جوڵەی خۆریان بینی کە خۆر هەر لە ئاسمان بەهۆی ئەوەی دەکەوێتەوە دەکەوێتە ژێر ژێرەوەی زەوی نەوەکو کۆتایی زەوی. کۆمەڵەی زەوی تەختانی ئەمریکی کە لە سەرەتای دووهەزارەکانەوە پەرەیان بە بیردۆزی خۆیاندا لە دژی ناسا پەیامی زەوی تەختە و گۆیی نیە بڵاو دەکەنەوە، بەهۆی پێشکەوتنی تەکنەلۆژیا و ئینتەرنێت ئەو کۆمەڵەیە گەورە و گەورەتر بوو، تەنانەت ئێستا خاوەنی زیاتر لە 110,000 ئەندامن. جا دوایین کاریان سەلماندنی بیرۆکەیەکی خۆیان بوو، چەند ئەندامێکیان ڕاسپارد سەردانی بەستەڵەکی باشوور بکەن. بە ڤیدیۆ لە ئۆنلاین بڵاوی بکەنەوە کەوا بەستەڵەکی باشوور کۆتایی زەویە و دیوارێکی بەفری گەورەی لێیە لەلایەن ناسا و حکوومەتی ئەمریکا چاودێری دەکرێت ناهێڵن کەس نزیکی کۆتایی جیهان بێتەوە. بەداخەوە ئەمانە دڵشکاو بوون چونکە کە دەستە ئەنتارکتیکا دەبینن هیچ دیوارێکی گەورەی لێ نییە هێزە خراپەکارە توندڕەوەکەی ناسا و حکوومەتی ئەمریکاش لەوێ نین و بینیان گەر بڕۆن دەسوڕێنەوە شوێنێکی دیکە زەوی کۆتایی نایە چونکە گۆییە و تەخت نییە. لە ڤیدیۆکەیان دان بەوە دەنێن ئەوان هەڵەن و دان بە شکستەکەش دەنێن دەڵێن ئەمە دوایین تاقیکردنەوە بوو زەوی تەخت نییە و خۆر و مانگ بە گوێرەی زەوی گۆیی دەسوڕێتەوە وەکەوەی زانست باسی کردبوو بەڵام بێگومان هەندێک کەس هەر باوەڕ ناکەن لە کۆمێنتی ڤیدیۆکە بۆیان نووسراوە ئێوە بە پارە کڕدراون زەوی تەختە و گویی نییە ئێوەش خۆتان بۆ پارە فرۆشتووە. لە کۆتاییدا گوگڵ لە چەکی ئەتۆمی شتێکی مەترسیدارتر و بەهێزتری دروستکرد، پێشکەوتنێکی گەورەشە لە هەمانکات کە نیگەرانیەکی گەورەشە، ئەویش دروستکردنی یەکەم چیپی کوانتەمی زەبەلاحە. ئەم کۆمپیوتەرە ئەوەندە خێرایە دەتوانێت بە پێنج خولەک کارێک بکە کەوا خێراترین سوپەر کۆمپیوتەری جیهان پێویستی بە 10 دانە septillion ساڵە ئەنجامی بدات. جا septillion واتە دە توان 25، واتە 25 دانە سفری بەسەر یەک دێ. بەم شێوەیە خێرا. گوگل دەڵێ ئەم کۆمپیوتەرە کوانتەمە نوێیە ئەوەندە خێرایە دەتوانێت بە کەمتر لە چرکەیەک داتای خەڵکی لە هەموو جیهان شی کاتەوە، بە کەمتر لە داگرتنی کلیکی ماوسێکیش داتاکات بداتەوە. بێگومان گوگل ناتوانێت داتای 7 ملیار کەس شی کاتەوە بەهۆی ئەوەی داتای ئەو هەموو خەڵکی لەوانەیە لا نەبێ، بەڵام مەبەستیانە هێز و توانای ئەو کۆمپیوتەرە نوێی خۆیان نیشان بدەن. گوگل دەڵێ ئاگاداری گلەی و گازەندەی خەڵکین کەوا کۆمپیوتەرێکی وا خێرا لەوانەیە ببێتە هەڕەشە بۆ سەر مرۆڤایەتی، بۆیەش هەموو هەوڵێ دەدەن ژیری دەستکرد بە تەنیا دەستی بەو چیپە نەگات، واتە دەبێت مرۆڤێک بەردەوام کاری پێ بکات نەک ژیری دەستکرد ئەم هێزە گەورەی لەبەردەست بێت بتوانێت کۆنترۆڵی جیهان بکات. جا لە ئۆنلاین بە تایبەتی لە یوتیوب لەلایەن یوتیوبەران دەڵێن کۆمپیوتەرەکە کاردانەوەیەکی گەورەی پێویستە، چونکە بەگشتی عاشقانی تەکنەلۆژیا بەم کارەی گوگڵ گەرچی دڵخۆشیش بن نیگەرانن بەهۆی ئەوەی ئەم کۆمپیوتەرە بەهێزە هەم موعجیزەیەکی زانستیە بەدی هاتووە، لە هەمان کاتیشدا بکەوێتە دەستی هەڵە لە ڕووی بازرگانی و دارایی و جەنگەوە کارلێکێکی خراپ لەوانەیە دروست بکەن. تۆم کروز گەورەترین خەڵاتی ڕێزلێنانی لەلایەن سوپای دەریای ئەمریکی پێدرا کە هەر هاوڵاتێکی ئەمریکی بتوانێت وەریبگرێت. تۆم کروز لە بەرامبەر بە هەردوو فیلمی Top Gun لەلایەن سوپای Navy ی ئەمریکی کە سوپای دەریای ئەو وڵاتەیە ڕێزی لێنرا. کروزی تەمەن 62 ساڵ ئەم خەڵاتەی پێدرا بەهۆی ئەوەی هەردوو فیلمی Top Gun سەرنجێکی گەورەی جیهانی بەرامبەر بە تواناکانی هێزی دەریایی ئەمریکی ڕاکێشا. سکرتێری سوپای Navy ئەمریکی، کارلۆس دێتۆرۆ، خەڵاتەکە بە کروز دەدا و سوپاسی کرد کەوا ئەکتەرێکی وڵاتەکەیان بەم شێوەیە گەورەیە خزمەتی سەربازی بە وێنە پیشانی جیهان داوە. کروز سوپاسی سەربازانی وڵاتەکەی کرد و وتی، تاکە شت لە ژیاندا بمێنێتەوە خزمەتکردنی وڵاتەکەی خۆتە. من لە ڕێگەی هونەرەوە هەوڵم داوە خزمەتی وڵاتەکەم بکەم، ئێوەش گیانی خۆتان خزمەتی وڵات دەکەن. تۆم کروز لەوانەیە گەورەترین ئەستێرەی زیندوو بێ ئێستا لە هۆڵیوود لە تەواوی جیهان بناسرێت بەهۆی فیلمە ئەکشنەکان و جوڵە مەترسیدارەکانی لە فیلمەکانی دیکە کە هەر بەڕاستی خۆی خۆی داوێل لەسەر فڕۆکە لەسەر هەلیکۆپتەر و یاخود خۆی لێ دەخوڕێ، بەڕاستی لەسەر چیایەک خۆی هەڵدەدا بە مۆتۆڕێک و پەڕەشوتێک. لەو تەمەنە لە تەواوی جیهان عاشقانی سینەما تۆم کروزیان خۆش دەوێت، چونکە وەکو ئەکتەرێکی ڕاستەقینە دەیبینن، بە تایبەتیش لە فیلمە ئەکشنەکان، بۆیەش وا بەناوبانگە. هەر قسەکردن لەسەر خەڵاتکردنی هونەرمەندان، شای بریتانیا گەورەترین خەڵاتی شکۆمەندی بە دەرهێنەری بەناوبانگ کریستفر نۆڵان و هاوژینەکەی ئێمە تۆماس بەخشی، ناسناوی سێر و دەیمی پێدا، واتە لەمەودوا لە وڵاتەکەیان بە بەڕێز نۆڵان و خانمە ئێما ناودەهێنرێت. ئەم خەڵاتە بەرزترین شکۆمەندییە هەر تاکێکی ئەو وڵاتەی بریتانیا وەریبگرێت. بەخشینی بەخشینێکی بەخشینەکەشی زۆر سنووردارە لەو بوارە جیاوازەکان، دەبێت ڕابردووی ئەو کەسە پاک بێ بەرامبەر بە خانەوادەی شاهانە و بەرامبەر بە وڵات لە بوارەکەی خۆیان کارێکی ئەرێنیان هەبێ. کریستفر نۆڵان ئێستا گەورەترینیش نەبێ یەکێکە لە گەورەترین دەرهێنەرەکانی سینەما لە جیهاندا و هەندێک لە هونەرمەندان دەڵێن نۆڵان دوا دەرهێنەری سینەماییە بتوانێت فیلمی سینەمایی زەبەلاح بە ستایڵی سینەمای کلاسیک پێشکەشی هەوادارانی سینەما بکات. فیلمەکانی ڕابردووی نۆڵان کاریگەریی گەورەیان بەرامبەر سینەمای جیهانی هەبووە، بە تایبەتیش ئەمساڵ نۆڵان خەڵاتی ئۆسکاری بۆ فیلمی ئۆپنهایمەر وەرگرت کە فیلمەکەی بۆمبی هیرۆشیما بوو کە هاوژینەکەی خۆشی ئێما تۆماس بەرهەمهێنی ئەو فیلمە بوو، واتە ژن و مێردێکن بەیەکەوە لە بەرهەمهێنانی فیلمەکان بەیەکەوە کار دەکەن. نۆڵان ئێستا خەریکی فیلمی داهاتوویەتی کە چەندین ئەکتەری گەورەی کۆکردۆتەوە بۆ فیلمێکی ئەکشن و پێشبینیش دەکرێت لە ساڵی داهاتوو زانیاری زیاتر لەسەر ئەم پڕۆژەیە بزانین. خەڵاتەکانی ئۆسکار، خەڵاتەکانی گرامی، خەڵاتەکانی MLB و تەنانەت دوا یاری Super Bowl بەقەد خەڵاتی یارییەکانی ئەمساڵ بینەری نەبووە. خەڵاتەکانی Game Awards ئەمساڵ زیاتر لە 154 ملیۆن بینەری تێپەڕدا. ساڵانە لەلایەن جێف کیلی دابەش دەکرێت بەسەر باشترین یارییەکانی ساڵ. جا ئەمساڵ خەڵاتەکانی ئەکادیمیای هونەر لە ئەمریکا کە ئۆسکار دەبەخشن نزیکەی 25 بۆ 30 ملیۆن بینەری هەبووە. خەڵاتەکانی گرامی کە تایبەتن بە میوزیک کەمتر لە 25 ملیۆن بینەری هەبوو. Super Bowl ی ئەمریکی کە دوا یاری فوتبۆڵی ئەمریکییان 118 ملیۆن بینەری هەبوو. بەڵام Game Awards 154 ملیۆن بینەری هەبووە، واتە Game Awards پێنج هێندەی ئۆسکار لەمساڵ بینەری هەبووە. ئەمەش ئەوە دەردەخا ڤیدیۆ یارییەکان بەناوبانگترین فۆرمی entertainment ن لە جیهان و ساڵ بە دوای ساڵ بینەری خەڵاتەکانی یارییەکانی ساڵیش زیاتر و زیاتر دەبن. کە یاری Astro Bot ئەمساڵ توانی خەڵاتی یاری ساڵ بباتەوە، تێیدا تۆنێک یاری نوێش ئاشکرا کرا لە ساڵانی داهاتوو بڕیارە بڵاو بکرێنەوە. هۆکارێکی دیکەی ئەو بینەرە زۆرەی ڕێوڕەسمەکە بە خۆڕایی لە ڕێگەی یوتیوبەوە ساڵانە دەگوازرێتەوە، پێچەوانەی ئۆسکار و گرامی و سوپەربۆڵ کە لە ڕێگەی تیڤی بە خۆڕایی دەگوازێتەوە، بینەری تیڤی لە دابەزینە و سۆشیال میدیاش بێگومان هەر لە بەرز بوونەوەیە. تەنانەت ئەو ژمارە پێوانەییە وای لە بەشێک لە ئەندامانی ئەکادیمیای ئەمریکا کردووە بۆ خەڵاتەکانی ئۆسکار لە داهاتوو بیر لەوە بکەنەوە لە ڕێگەی یوتیوبەوە ڕێوڕەسمەکە ڕاستەوخۆ بگوازنەوە نەک تەنیا لە ڕێگەی تەلەڤزیۆن یان تۆڕەکانی وەکو هوڵ و دیزنی پڵەس. بۆ یەکەم جارە ببیندرێ سمۆریەک گۆشت بخوا. هەروا زانراوە سمۆرەکان ڕۆخۆرن، گوێز و باوی و نەتەکان دەخۆن، بەڵام لە ڤیدیۆیەکی نوێدا لەلایەن وێبسایتی یاهو نیوز بڵاوکراوەتەوە لە کالیفۆرنیا سمۆرەیەک ڤیدیۆی تۆمار کراوە کەوا مشکێک ڕاو دەنێ دەیگرێ و دواتریش دەیکوژێ و گۆشتەکەی دەخوا. ڕووداوەکە لە کۆمەڵگەی زانستی لێکدانەوەی گەورەی بۆ کرا. هەندێک توێژەری زانستی ئاژەڵان دەنووسن ئەم بابەتە سەرنجڕاکێشە. هەرچەندە پێیان وا نییە یەکەم جارە، بەڵام یەکەم جارە بە ڤیدیۆ تۆمار بکرێ وەکو بەڵگە، گەرنا پێشتریش خەڵک وتوویەتی سمۆرەیان بینیوە گۆشتی خواردووە. ئەو توێژەرە بە ناوی دۆکتۆر سمث، خاوەنی بڕوانامەی پرۆفیسۆرە لە لێکۆڵینەوەی ئاژەڵی کێوی لە وڵاتە دەنووسێ، باوەڕم بە چاوەکانم نەدەکرد کاتی ئەو گرتانەم بینی، پێویستە لێکۆڵینەوەی زیاتر لەسەر سمۆرەکان بکەین بزانین بۆ ئەم کارە دەکەن، چونکە ئەمە پێچەوانەی سروشتی ئەوانە. پێشم وایە بەهۆی گۆڕانکاری کەشوهەوا و کەمبوونەوەی خۆراک لە دارستانەکان و پیسبوونی بەری دارەکان بەهۆی پیسبوونی خاک بەتایبەتی ئەو خاکانەی مادەی ژەهراوی تێدا فڕێ دەدرێ ئاژەڵان ناچار دەکەن سوڕی ژیانیان بگۆڕن و پەرەسەندن بیانگرێتەوە پەنا بۆ خۆراکی جیاواز ببەن تا لە ژیاندا بمێننەوە. بەڵام ئەمە تەنیا لێکدانەوەیەکی خێرایە لە داهاتوو لێکۆڵینەوەی زیاتری لەسەر دەکەین بە بەڵگەوە دەرەنجامەکان ڕوون دەکەینەوە. خۆشەویستان 24 پڵەسم پێشەش کردن تا هەفتەی داهاتوو یەکشەمەی داهاتوو بەخوای گەورەتان سپێرم خوداتان لەگەڵ.